دبنه حوالی روجو پیویسیان بشی کرنوی با تگیشن لها کارکانی رودانیانو او کاریگریانی دروسی دکن. رادیو دنجی گران لبرنامه لگدانوی حوال ده گرمترین حوال لگل او کسانی لناو روداو کندن دخات برباسو لگدانوی. لگدانوی حوال برنامه چی حوالی سیاسی روژانه کجمیر 3:15 خلکی امو روژک میلیا کاروریا فتح پیش کشتندکن. روژانه کجمیر 7:15 خلکی واره دوباره دبیتاو. سلامتان لبید بیسترانی رادیوی دنجی گران بینیدانی پیجی رادیوی دنجی گران لحل کیوی هن سلاوی امتان لبید تندروز باشتیم بوده خوازم وریافت عملی غلطانم لیغدانوی حوالتان پیش کشدقم 16 اکتوبر خیانت یان دسکوت اگر دسکوتی چی میجویه بولو روشه دا یادی نکنوا اگر خیانت با تا استا هیچ کسیک اجراعاتی برانبر نکروا لشازده اکتوبر دا لکرکوکو نوچه جنخو کن بماویش کم لسقفه که سیاسی تاریک دا در هین روخ را جرد سلاتی حکومتی عراقی و لو روش دا دیان جنو مندالو پیرو پکوتی کرد بناتاری مالکانیان جیشتو رویان لشارکانی هولی رو سلیمانی و کرکوکو را پرن کرد لماوی یک سالی را برو دا پیکاتی کرد لو نوچه جینا کوکانا وگ دیلن لقلقی و دل راب کرده جین بهوی او بارا امنیه نا همواری لو نوچه نا پیاده دکرید یک سال بسر رو داوکانی 16 اکتوبر دا تیه دا پرید در هاویشتو لیخوتقانی 16 اکتوبر گفتگوی امرو من دبید بمیوانداری براس احمد عزیز اندامی جواتی نشتیمانی بزود نوی گران کلکرکو کوا بشیوی پیوندی تلفونی لیغلم احمده کک احمد صلاوت لیبید امکاتی برازد باش سلاو لجناب تو جوگرانی دنجی رو گارانج زور سپاس دخم بو آمده بوند بوم در فتحی بیامد بخشی وقت دزانی امرو سالک تپرد بید بسر رو داوکانی 16 اکتوبر ده پرسیاری سرشی اوی 16 اکتوبر با روی ده اولا حلبت من پیم وای 16 اکتوبر بو با پاله چی رش به نوچوانی حکمرانی کجستانی چیتی فاتی و لسر دستی اوان 16 اکتوبر لکرکوک انجام دره هر 16 اکتوبر پیم وای خوی لخوی پیناسو خوینوی چی قول و ورد حالا گریت چوکا بلا هم خاک احمد اگر دی قد دی تا استا یعنی لبروی در صلاتی سیاسی در حرمی کردستان در بهمو او بروار و بهمو او رضاوانی کرروز دن تفسیری جیاواز هل دگری تفسیری جیاوازی بوده کن بشک پیوای او دسکوتیک بوده بو یعنی کاریش باشه بشی شتر پیوای اما خیانته یعنی همو ورق خانن تیکل کردون هم بو امرو داو بو ام تاریخو هم بو تاریخانی که در رابردوش دا حوشه و 16 اکتوبرن بخوین نوی ایو 16 اکتوبر در کبیت کم معنی و کم معنی هل دگریت والله هەڵبەت ئێمە پێمان وایە 16 ئۆکتۆبەر لە دەستدانی شارێکی گرنگ و گەورەی وەکو کەرکووک بوو پەڵەیەکی ڕەشە بە ناوچەوانی ئەوانەی کە 16 ئۆکتۆبەریان ئەنجامدا 16 ئۆکتۆبەر پێم وایە ناپاکەیەکی گەورە بوو لە کورد کرا چونکە کورد لە ماوەی زیاتر لە 100 ساڵی رابردوو بەری خەبات و خوێنی شەهید و قوربانیەکانی ئەنفال و کیمیابان لە دوای هەموو ئەوانە لە ماوەی 100 ساڵدا کورد ئینجا توانی دەستی بگا بە کەرکووک کەرکووک خەونی کود لە هەر چوار پارتەی کوردستان کەرکووک لە لای نەیارەکان و دوژمنانی کورد بە بنەمای دەوڵەتی کوردی ناسراوە یعنی کەرکووک دەیتوانێت بێتە سەرچاوەی دروستبوونی دەوڵەتی کوردی وەکو ئەوەی کە سەدام حوسێن لە یەکێک لە نوسراوەکانی ئاراستەی کەرکووکی کردووە بەڵام بەداخەوە لە بە سەفقەیەکی سیاسی گوماناوی ژێربەژێر لەلایەن بەشێک لە سەرکردایەتی یەکێتیەوە کەرکووک گەڕێندرایەوە ژێر کۆنتڕۆڵی حکوومەتی مەرکەزی لە کاتێکدا کەرکووک خۆی لە خۆیدا لە ساڵی 2003 لەلایەن هێزی هاوپەیمانان و ئەمریکیەکان ئەو شارە خرایە ژێر دەسەڵات و ئیدارەی کوردەوە کورد نەیتوانی دەستی پێوە بگرێت ئەوەیشی کە جێی تێڕامان و ئەوەیشی کە جێی گومان و جێی پرسیارە تا ئێستا کەرکووک ڕادەستی حکوومەتی عێراق و دەوڵەتی مەرکەزی کرایەوە خەڵکی کەرکووک لە میلەتێکی سەردەستەوە بوو بە میلەتێکی ژێردەستە ئێستا کورد پاکسازی نەتەوەی لێ دەکرێت لە هەموو دامەزراکانی کەرکووک لە خۆرماتو لە جەلەولا لە خانەخین زۆر بێ و ناوچانە ئەوانەی کە 16 ئۆکتۆبەریان ئەنجامدا یعنی ئەوەندە خەڵکێکی نەشارەزا بوون ئەوەندە خەڵکێکی کەمەزموون بوون ئەوەندە خەڵکێکی نادووربین و
استراتیژی بین نبون هر وها شارزایی او توی ان لپرسی کرکوک و ملفی کرکوک نبو و خلکان یک بون ام صفقه سیاسی هن کد ببیه وی لبرانبر تسلیم کرکنی کرکوک هیچ شده چی اندست کرد بلا پاساوی اوان اوه یعنی بلا او پاساو تا چند حق بود ده که 16 اکتوبر انجام در اوه که یعنی کرکوکی هم پرستو لرودای کی گوره و تا یعنی اگر پاساوی که بیبا 16 اکتوبر اوه که اوان کرکوکیان لشار در خستو توا او پاساوا تا چند حق بود دا که یو پید ولن اما ای انجام دراوا خیانتا هاو رجان کرکوک شاری چی چشه لسر بود و پی ماده سات و تل ابوائی به هاو بشی لنیوان حکومت عراق و حکومت کردستان و خلچی ناو تکبر رو ببرای کرکوک شاری نبوده جر کنترولی داعش به وکو حویزه و مو سلطان سپای عراقی ما فیوه به بشیوه چی یاسایی و دستوری هزکانی خوی دژی کرکوک بکار بینه و کرکوک خاپوت که کرکوک ویرام که چکه او هزانه که حکومت عراق هنائی با پلامردانی کرکوک لطواتیوی یاسا و ریسا و دستورکانی حکومت عراق ها حس کل تکن دستوری عراق یاساکانی دولت عراق ری بسپای ولاتکی نده به شاره چی خوی خاپور که هاو نشتیمانیانی خوی بخاطه ویزی دزگاه امنی سربازکانی خوی چون که لکاتی چی وادا اکوتا برامر بر پرسیاریتی یاسایی و دستوری چکا کرکوک لجر کنترولی کردابو بسرکدائیتی امریکا و ولاتا هاو پیمانکان شرویت جی داعش کرو کرکوک چی پاراستو لحیزو هرشو پلامارکانی داعش کرکوک موصل نبوا کرکوک رومادی و فلوزه نبوا کرکوک حیزه نبوا او پاساوا یعنی یک لسط از جگه قبولنی بلا زور باشا اوی روی دا لشازده اکتوبر اگر هیز او هندک لو برادرانی چیتی کبون با کواسوری بلش کرد ساوساخی سپای عراقی هم کرد درگاکانی هم با کرد و هنائن ناو کرکو لبشه چی زوری شوینکان و ببین شرحات ناو کرد بلا یارا بلا که ساوساخی نبوا کرکوک با دردی موسو حویزه ببرید چکا کرکوک او هزانه که تیایی بولد لطراتی او هزه کودیانه که لکرکوک بولد لطراتی وی دستورو یا ساکانی حکومت عراق بوا با همه هنجی هزی هاو پیمانان عراق به هیچ شیوه یک محفی اوی نبوا توب و دباب و تنگ دشی کرکوک و خلچی کرکوک بکرده بلا که احمد عزیز اندام ازواتی نشتیمانی بزود نوی گران هروکو بیرینانه رو دمید بو هم بو برست و هم بو بیسرانی رادوی دنجو گران یعنی یخ اکلو به پیامانه که جگری سکرتری گشتی شیطی نشتیمانی کردستان هر دو به دوی 16 اکتوبر داری که توی که یعنی سالق بر لی اصلا لپیام خیده کسرت رسول حلیب و خلقش کردستان بمشه وازه داله اوی زیادتر برین که بسوی دکات اوی که چند کسی که لادر لربازی یکی تیبه بگران و بسر کرداتی حزب کمان لمر داوانه بمبستی چند دسکوتی که کاتی شخصی دبنه هاوکاری دستی که داگی کر بمکاره قیزونیان سرشورانه خویان دخزین نولا پر رشقانی میجو گل کمانه و پرسیاره که اوی اگر اما بیاننامه جگری سکرتری گشتی شیطین اشتیمانی کلوسانه که لدوی وفاتی جلال طالبانی سکرتری گشتی یعنی برسترین ارگان یا خود برسترین رسالات لنو حزب خدا اقصه خلصه یعنی اوان خویان پیانوایه که اما روی داوه خیانته و رسیت نو لحبر رشقانی میجوه پرسیاره که باشی دوی سالک تا استا هشتا یعنی هیچ کسی یک لسر 16 اکتوبر نه پاداش را و نه سزاک را اگر کاریشی باشه کوه پاداش دیو کسانه و اگر کاریشی اوی که پیده وجود خیانته با تا اصلا کس زانه در اول سر و بداخل اوی ما لولات کاجین نوی عراق لحرم کاجین نوی حرم کردستانه پرنسیپی پاداش سزا به هیچ شوی پیرو نکراو اگر او پرنسیپا دیو دیو بکرایه ما پیمانوه بو قانون دستورش کاری پیکرا قانون دستورش کاری پیکرایه او همو گندلی و پاشا گردانی و تراتینی سپای داجر کر و نیارکانی کل لسد دستی کل نیتوانی راب چشریتا نوچکانی بادینان، نوچکانی قندیل و نوچکانی سنور لگل ایران و او نوچانه که ایسا کتیل نوچه چشه لسر بدا خوا اما دو جارا لمیجوی نوی کرده جاری چان نسیوی چی اب سرکدایتی پاتی دیموکراتی کردستان با امان دی یک لاکردنوی ململانی سربازکانی خوی دستی سپای عراقی گرد لسردمی صدام حسینا اما زاری چی تره برادرانی چیتی نشتمانی کردستان هم بو هم دیک دستکوتی شخصی و حزبی هم بو یک لاکردنوی ململانی کانی خوی ان لبینی چیتی و پاتی سپای نیارکانی هم کرد با بشک لو
ململانی که لپناو معنای خویان لد صلات و کرسی فراسنی بر جونده تسکانی خویان بکاری نیاو. من به هیچ شیوه نمیام مناقشه کم که 16 اکتبر و هنانی سپای عراق بناو کرکوک ببی آگداری لاین کردستان کن ببی آگداری تناند باشه چیزور سرکدایتی ایچیتیش با کرکوک هیچ پاسایوی چینی هیچ نایوی چی لینن رید دگل نفاچی دگلوی که پالایوی چی رشه بی بناو چوانی او کسانی که 16 اکتبر انجام دن چون که کرکوک وکو باسم که شاری چی کردستانی رهنده چی نتوی هی رهنده چی نیودولتی و اقلیمی هیا کرکوک کوتنی کرکوک کوتنی شنگاری لیه کوتو دوازان کوتنی کرکوک کوتنی عفرینی لیه کوتو یعنی لدزدانی کرکوک و بدستودانی کرکوک مغزا و آمان زی چی نتوی هنده گوره هیا تازه تیتا میجوه و بدیان و بدیان سالی تر امیاده همو سال دکریتا و بیتا پلیه چی رش بناوچوانی وانی که انزامیان دا و لی خوشبونی شینیه بدا خواهی که جنابت باست کرد ابوای حکومتی هرمی کردستان ابوای پرلمانی کردستان اگر او پرنسیپ و مبدعه ابوای لسر کاری باش پاداش بکری لسر کاری خراب لی پرسینه و سزادان بکرایا لسر هر کاری چی تر کتای اصلا کردستان لنو تداب راوکن او پرنسیپ پیاده نکره و زیبزی نکره ابوای لسل لدزدانی خاک هر زارک پرنسیپی چی نگور لنیو همو لعن کردستانی کنه که اله لیک بس خاکی خو من خوش نبین ای پنزاو یک لسل خاکی ریمی کردستان لسل دستی هنده خلچی نشارزاو کم ازمون هنده خلک نامو با کرکوکونو تدار رند راو کم بدریت دستوا اون اکری ببی اوی تحقیق یعن لیب کری لیکولینیو یعن لیب کری سزا بدرین دستر یعنی تیف ره و تنانت روی و کوله ترمی روسیان هند قائم به او کوشش رضای طالبانیم، اле شمشیری مصری نیبرد بین لسر شاشه تلویزیون کان ل می دیا کانی کردی پاساو ببین نو بابو دانه دستوی کرکو خویم پاساوان ل می جوی حزب کردی کان ده همیشه هر هم و کاک احمد یعنی پاساوان هم و پارتیش ل سیوشی عبده بهمن شوا و کوشان زی اکتبر پاساویه که آن یعنی کرکوی هولیری کرد و به هولیری امر و یکی تیج لشانزی اکتوبر دا بهمان شو پیوای که اوان کرکوکی هم پرستو یعنی ام دو هیزه همیشه لکاتانه دا کمالک پاساو هل دار جنبو اوی قناحت با خلشی بکن شازده اکتوبر چه پیوندیشی با ریفراندوم او بو؟ پیوندی خراستو خوب یا خود اگر ریفراندومیش نبوایا شازده اکتوبر هر روی داد یا خود اگر ریفراندوم نبوایا اوی لشازده اکتوبر دا انجام دران انجام درا انجام نددرا بسیار که وای ریفراندوم و 16 اکتبر پیوندی کی متکاملی هم بیا که وای والله من پیام وای سلسله کن زنجیره کن پرسی ریفراندوم لبروی پرسی بو دراسه نکرابو لبروی زمین سازی بو نکرابو کاری ناخویی بو نکرابو کاری نیو دولتی و اقلیمی لسر نکرابو پایکانی دولت و سربخوی لناو کدوستان و کوی روانشاد که اگنو شیروان زور بوانه دا پروژه هبوا و خیوندوی چی قول و ورد و ستراتیزی و دوربینی با پرسی سربخوی و راگیندنی دولتی کردی هبوا همیشه لبوانکان دا بس نیوی که پیش اوی ایمه دولت رابگهی نبی پایکانی با درست که نبی زمینی با خوش که او ریفراندوم شومی او برادرانه بانگشیان بو کرد من پیم وای دسته چی داره چی لپشت او بو که ریفراندوم لو کاتو سا تا نگونزاو دا راب گندری با امان زیوی که دستکوتکانی کل بخاطر خطره و دستکوتکانی کل لبار بوده اجینا ریفراندوم لو کاتو سا تا که همو وانی دوستی کل بون او دوستانی کل کرکوچیان را دستی کل کرده بو با سر راوی که ایران و ترکیه و دولت عراقی مرکزی ناراضی بون لوی که کرکوک و خورماتو خانقین و ناوچکانی دشتی نینوا بخریت جر رکیف و اداره و دستالاتی کردیوا سر رای اوانه یعنی رساوی او دولت اقلیمیانه نکد و کرکوک و ناوچانه خطا جر دستی کردیوا ولی کاتی که ریفراندوم میستیان را بگینن اموشگاریان کردن که ریفراندوم نکن که هر اصراریان که لسروی که ریفراندوم کن و ملورانه جو ندن با اموشگاری و راستا دکن وتیان هر هیز نبیک ریفراندوم مبنه کرکوکو چون که ریفراندوم ببریتا کرکوکو دولت عراق پلاماتان دا ترکیا و ایران لسنگران بوتان گوشار و فشاری چیزو تان سر درست کن اما نتوانین یارمتی تان بکن هر بو او خوکانه هیچ خمه چی کرکوکیان نبو و
شارزایی چی اوتیان ملتی کرکوکانه بو بوی هاتن او گمه سیاسی او قماره هم با چارنوسی کرکوکو نو تدابرین دراوکان کرد سرانجام خونی سلطاله کرد لکرکوکو نو تدابرین دراوکان به هوی رفراندوم و به هوی 16 اکتوبر و به هوی کوتنی شنگار و همو خونانه من لدست دار ایسا من پیم وایا لم قناغا یعنی او گمه سیاسی کردیان او سازشو او صفقه سیاسی گمانی که کردیانه پیم وایا کردی هر چهار پرسه که توانکانی چر رو که تو لنو صداب راوکان اصلا ما بتوانی بمنجی ریت او بو یک روش پیش 16 اکتوبر بایا کرد ایسا توشی قیرانی چی سیاسی هنده گوره بوا لم نوتانا هیچ که چی بدست و نما و همو اوشی هیشی بو دستر دستی او خلکانه او نپاشی این که لدستی داوا بله وقت رزانی وقت باستش کرد لقصقانه دا امجد بو کرد که یعنی اما ای که روی دا پیوندی بو که تاستا او پانی که رانشت نوشور مصطفى باسی کردن و جاقتی دستر دخل دو وقت پایق بو دروس کردنی دولت یعنی پارتی پیوار یعنی اوی نخویند بو که یکیتی نتوانه ل قصی ایران لاده بطبیعت که اوی باز ذکریت که یعنی امرو داوی 16 اکتوبر که روی داوه چون را لسقفه اکی جر بجر داوه لقل قاسمی سلیمانی و کمالخ رو داوی تر یعنی هم
بەغدا یەکلای کردەوە لە سەکرکوک بە هەمان شێوە بۆ داهاتوش بۆ شێوازە دەبێت. هەتا ئێستا بەم شێوازە ڕۆشتوێنی بەڕاستی ئەوەی کە ئێستا لە کەرکووک و خورمات و شنگار و ناوچەکانی دەشتی نینەوە تا خانەقین دەگوزەرێت بارێکی نائاساییە، بارێکی سەربازیە، ئەحکامی عرفی جێبەجێکرێ. ئەمە پێمان وایە ئەمە پێچەوانەی دەستوورە، چونکە بە پێی دەستوری عێراق کەرکووک و ناوچەدا بڕێنراوەکان ئەبێ بە پێی مادەی 130 بەڵام هیچ کاتێک لە ماوەی ڕابردوودا هیچ کاتێک ئەو ناوچانە بە پێی دەستوور بەڕێوە نەبراون. بەپی دەستور بە ڕێوە نەبراون. کاتێک هەرێمی کوردستان بەهێز بوو، بەڵام کاتێک هەرێمی کوردستان بەهێز بوو، هەرێمی کوردستان خۆی تاحکومی بۆ ناوچانەوە دەخست. ئێستا کە پێچەوانە بۆ تۆ بەغدا بە هەمان شێواز، یعنی هەمیشە لەو ناوچانە هێز ئەوەی کە باس کرد لە دوای شەڕ کامیان سەرکەوتوو دەبێت ئەو یان حکم دەکات. من مەبەستمێ تا ساڵی 2014 تا ڕادەیەکی زۆر بە پێی مادەی 140 هەڵسوکە و لەگەڵ کەرکووک و ناوچە دابڕێنراوەکان کراوە. ئیدارەیەکی مشتەرەکە بووە، ینی هەم سوپای عراق لە کەرکووک بووە، هەم پێشمەرگە هەبووە. کە من ئەڵێم کەرکووک دیارە پێم وایە خانەقین لە کەرکووک کەمتر نییە، شنگار لە کەرکووک کەمتر نییە. بەڵام زۆر باسی کەرکووکین وەکو چەقی ململانەکانی کورد و دەوڵەتی عێراقا لەسەر ناوچە زێناکان کەرکووک ناسنامەی ناوچە دابڕێنراوەکانە. بۆیە تا ساڵ کەرکووک بە پێی مادەی 130 تا ڕادەیەکی زۆر مامەڵە و هەڵسوکەوتی لەگەڵەکرا، تەنانەت لە خانەقین و لە کەرکووک و لە دەشتی نینەوە و شنگار لوجنەی مادەی 130 بوو، قەرەبوو ئەکرایەوە، عەرەبی هاودا ئەنێدرایە بۆ شوێنە کۆنەکانی خۆیان قەرەبووی وەرەگرتەوە. کوردی ئاوارەی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان ئەهاتەوە زەوی وەرەگریا قەرەبوو ئەکرایەوە. بەڵام مادەی 130 لەبەرەوەی خەمی گەورەی یەکێتی و پارتی نەبووە لە ئەولەوێتیان نەبووە، ئەو مادەیە لە ماوەی زیاتر لە 15 ساڵە 20% جێبەجێکرا. ڕاستە، یعنی ئەوەی کە جەناب پێڵەی بە پێی مادەی 130 هەڵسوکەوت نەکراوە، مادەکە پشتگوێخرا بوو، بەڵام مادەکە بوونی هەبوو. بەڵام لەسەر ئەرزی واقعش، یعنی ئەو ناوچەیە ناوچەیەکی ناکۆک بووە، ناوچەی جێگە ململانێ بووە لە بینی کورد و دەوڵەتی عێراق، لە بینی لایەنی کورد و لایەنی عەرەبە. هەرچۆنێک بێ هاوبەش بووە لە بینی هەردوولا، هەردوو لابوونیانە بۆ. بەڵام ئەوەی کە لە دوای 16 ئۆکتۆبر هاتووە، ئەوەی کە لە ئەنجامی شەڕی داعشش دروست بوو، بەڕاستی هۆکارەکەی کورد نەبوو. سوپای عێراق لەبەرەوەی سوپایەکی پیشەیی نەبوو، سوپایەکی نیشتیمانی نەبوو، هەموو پێکهاتەکانیابێ لە ئەنجامی هێرش و پەلامارەکانی داعش خۆی نەگرت، هەڵوەشایەوە. هەم ئەزموونی نەبوو، هەم شێوەی دامەزراندن و تەشکیلات و مەشقەکانیان لە ئاستی ئەو هەڕەشە بەحەدان وێ هەڵوەشایە. بەڵام زۆر باشە کاک، دوای 16 ئۆکتۆبرە ئەوەیشی کە هەیە ڕاستە، لایەنێکی کوردی شنگاری بەدەستەوەدا، لایەنێکی تری کوردی کەرکووکی بەدەستەوەدا. بەڵام ئەمانە، ینی یەکێتی و پارتی تەعبیر لە هەموو کورد ناکەن، تەعبیر لە هەموو خەڵکی ئەم ناوچانە ناکەن. بۆیە ئەوەی کە هەموو کورد لەسەری ڕێککەوتووە و لە 185 خەڵکی عێراق دەنگی پێداوە بە دەستوری عێراق، یەکلای کردوێتەوە کە ئەبێ ئەم ناوچانە بە پێی مادەی 140 کێشەکەی ناسنامەکەی چارەنووسەکەی یەکلای کردوێتەوە کە 2000 بە ڕاپرسی یەکلێ لەم ناوچانە بە پێی مادەی 140. ئەوەی کە ئێستا مامەڵە ئێستا چۆن دەتوانین پرسیارەکە 140 هیچ هاوبەشێکی تیا نیە، تەنها لایەنی دەوڵەتی مەرکەزی عێراق خۆی سەپاندووە بە ناوچانە. ئێستا پرسیاری سەرەکی یاخود پرسیاری جەوهەری لێردا ئەوەیە کە چۆن بتوانین ئەو دۆخەنە هەموارە یاخود ئەو دۆخەنە دەستوری کە لەو ناوچانە جێبەجێ دەکرێت، ینی بیگۆڕنەوە بۆی کە باس کرد دەبێت، ینی غلانی کەم بە پێی مادەی 140 بەڕێوە برێت، چۆن دەتوانین ئەم دۆخە بگۆڕن؟ ئەم دۆخە بەتایبەت لە ڕووی ئەمنیەوە کە قەلەقیەک یاخود مەترسیەکی بۆ سەر پێکهاتەی کورد لەو ناوچەیە دروست کردووە. بە چ شێوازێک دەتوانرێت ئەم دۆخە ناهەموارە بە دۆخێکی دەستوری بگەڕاندرێتەوە؟ وەڵڵا هەڵبەت هاوڕێجان، یەکێک لە کێشە گەورەکان، ینی تا ئێستاش ئێمە باج و سەرانەی ئەو هەڵە تاریخیە مێژوویە گەورەی ئەنجامدارانی ڕێفراندۆم ئەدەینەوە. یعنی تا ئێستش ناوماڵی کورد لە ئەنجامی ئەنجامدانی ڕێفراندۆم پەرتەوازە و پەرش و بڵاو بوو. یعنی تا ئێستا ناوماڵی کورد لە پاش ڕێفراندۆم یەک نەخراوەتەوە. ئەوانەی ڕێفراندۆمشیان کرد مەسئولن لەوەی کە ناوماڵی کوردیان تێکدا پەرلەمانی کوردستانیان داخست، و تا ئێستا بینین یعنی نە لە کوردستان لایەکان ئەتوانن بە یەک پاکێت، بە یەک بەرنامە، بە یەک پلان هەڵسوکەوت بکەن. نە توانی یانە بە یەک دەنگ
لبغداد یک نوێنەرایەتی بۆ کورد دروست کەن و بە یەک پاکێز بڕۆن لە بەغدا هەموو لایەنەکان. ئەبینین پارتی ڕوا بۆ دابینکردنی بەرژەوەندەکانی پارتی، یەکێتی ڕوا بۆ بەرژەوەندەکانی پارتی، بەڵام کۆی لایەنە کوردستانەکان تا ئێستا یەک نەخراون لەژێر یەک چەترا کۆ بکرێنەوە کاویش ناوی بەرژەوەندێ باڵاکانی کوردە و هەموو بە یەک پلان بڕۆنە بەغدا. ئەو تێکچوونی ناوماڵ و یەک ڕیزی کورد ئەگەر دروست دەکرێتەوە کورد دەستکەوتی زیاتر لە دەسەداوانەی کە بەدەستی هێنابوو و ئەو مافانەشی کە لە بەغدا هەیە زۆر بەکەمی ئەتوانێت ئەو مافانە دابین و سۆگەر بکا. بەڵێ، زۆر باشە کاک ئەحمەد. وەکو دوا پرسیارمون لەبەرەوەی کاتی بەرنامەخشم بەرەو کۆتایی دڕواوەیە کە چارەنووسی کەرکووک، چارەنووسی خانەقین، شەنگال، ئەو ناوچانەی کە لە 16 ئۆکتۆبەردا یاخود لە پێش 16 ئۆکتۆبەریشدا درانەوە بە بەغدا، بەرەو چوێ دەڕوات؟ خوێندنەوەی بەڕازت وەکو کەرکووکی چی دەوێت بۆ ئەمە؟ والله ئێمە پێمان وایە لە ڕابردوودا پرسی کەرکووک و خانەقین و شەنگال کرابوو بە پرسێکی حزبی و قەتیس کرابوو لە بین یەکێتی و پارتی. ئێمە وەکو بزوتنەوەی گۆڕانمێن وەکو ڕێخەری ژووری ناوچەدا بڕێنراوەکان دەیان لێکۆڵینەوەمان کردووە، دەیان راپۆرتمان لەسەر خورماتو، لەسەر کەرکووک، لەسەر بوارە زیادەکانی ناوچەدا بڕاوەکان لە کاتی خۆیدا بەرز کردوێتەوە، بڵاو کردوێتەوە و مناقەشەمان کردووە. هەمیشە دووپاتمان کردوێتەوە کە پرسی ئەم ناوچانە پرسێکی نیشتیمانی نەتەوەی یا بێ هەموو لایەنە کوردستانەکان لەسەری کۆک بن، لەسەری ڕێک بن و پێکەوە کاری لەسەرکەن. ئەگەر نا کەرکووک کاتێکە دەستێکێتی 16 ئۆکتۆبەری پێکا، شەنگار و دەشتی نینەوە دەیتە دەست پارتی، قەدەری شەنگار تەسلیمی پارتیەکەی بینیمان شەنگاری بە چی دەردێک بێت، کەرکووک و خانەقین و خورماتوش بە چی دەردێک برا. بۆیە ئێمە پێمان وایە پرسی ئەم ناوچانە ئەبێت تەسلیمی ئیرادەی کورد بکرێ و کورد یەک پلانی هەبێ، کورد یەک ڕای لەسەری هەبێ، یەک بەرنامەی هەبێ. ئەگەر نا بدرێتەوە دەستێکێتی پارتی هەمیشە لە بەردەم 16 ئۆکتۆبەر و هەمیشە لە زۆر سپاس دەخەم کاک ئەحمەد عزیز، ئەندامی زیفاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان و ڕێخەری ژووری ناوچەدا دابڕێنراوەکان کە لە لێکدانەوەی هەواڵی ئەمڕۆ لەگەڵمان بووی. سوپاس بۆ ئامادەبوون و سوپاس بۆ سەرنجەکانت. بەڵای بیسەرانی ڕادیۆی دەنگی گۆڕان و بینەرانی پەیجی ڕادیۆی دەنگی گۆڕان، سوپاس بۆ ئێوەش کە تا ئێرە لەگەڵ من بوون. سوپاس بۆ هاوکارانم سۆران و سەرهەنگ. ڕێز و پێزانینی وریا فەتەح، ئەمەدەخار و پێشکەشکار قەبوڵ بفەرمون. خواتان لە دڵ.